لەبارەی جیهان پاش ڕووداوەکانی 11 سەپتەمبەر ئەو ڕووداوەی 11 سەپتەمبەر کە لە ئەمریکا ڕوویدا چی دەگوزرێت ئێستا لە جیهان لە دوای ئەم ڕووداوەوە گفتوگۆ لەگەڵ بەڕێز یاسەمین زەکی پارێزەری نێودەوڵەتی دەکەم خاتوو یاسەمین سڵاوت لێبێت جیهان لە دوای ڕووداوەکانی 11 سەپتەمبەر چی بەسەر هات ئێستا چۆنە سپاس بۆ میوانداریتان نەک تەنها 11 سپتەمبەر هەموو جیهانی گۆڕی بەڵکو 3000 کەس ئەو ڕۆژەدا گیانیان لەدەستدا تیرۆرێکی زۆر بڵاو بوویەوە و گۆڕانکاریەکی تریشەی بەسەر سیاسەتی دەرەوەی ئەمریکادا هێنا و بە تریلیۆنان دۆلار پارە خەرج کرا بۆ ڕووبەڕووبوونەوەی تیرۆر و دەبیتێکی زۆر دروست بوو لە نێوان باڵانس سەلامەتی و ئاسایش و هەروەها هاوڵاتیانی ئەمریکی لە ئەمریکادا دەنیشتوانۆشی کە لە کۆمەلگای نێودەوڵەتی زۆر باشە یەکسەر دەمەوێت باس لە ئەمریکا بکەین ئەمریکا دوایی ئەم ڕووداوە یانی سەبارەت بە ڕۆژهەڵاتی ناوەڕاست چی کرد توانێت چی بکات ئەگەر ئەمانە بە بەرچاو بێنینەوە بەرچاو هەم ئەوەی کە لە عراق دەگوزەرێ هەمیش کشانەوەی لە ئەفغانستان ئەمانە چۆن هەڵدەسەنجێنیت ڕایگشتی ئەمریکا لە ناوخۆ زیاتر لە حفتا لە سەیان پێیان وا بوو کە سەدان بەشدار بووە لە 11 سپتمبەر بۆیە ئەمە بووە بە پاڵپشتێکی باش بۆ سیاسەتی ئەمریکا بۆیکە وای کرد کە ئەمریکا و سەربازەکانی بچنە ئەو وڵاتانە بۆ ئەفغانستان و بۆ عێراق بۆ لە ناوبردنی ئەو هەڕەشەیەی کە بووەتە هەڕەشەیەکی جددی لەسەر ئەمریکا و بەڕاستی بۆ ئەمریکا دوای کشانەوەی لە ئەفغانستان و 19 ساڵی ڕابردو زۆر زەحمەت بوو بۆ ئەمریکا و عێراقیش بە هەمان شێوە بۆیە ڕایگشتی ئەمریکا دوای ئەو 19 ساڵە ماندوو بوو بەڕاستی لە شەڕلەوەی کە سەربازەکانیان لە دەرەوە بن و بەڵام هۆکارەکەشی ئەوە بوو کە ئازارەکانی 11 سپتەمبەر دوای 19 ساڵ 20 ساڵ هەندێک کەم بوویەوە بۆیە خەڵک ماندوو بوو لەوەی کە سەربازەکانی ئەمریکا لە دەرەوە بن و داوایان کرد کە بکشێنەوە وەکو ئەوەی کە زۆربەی چاودێران باسی لەوە دەکەن ئەمریکا ئەنی هەوڵ دەدات شەڕی تیرۆر بکات جا هەر ڕێکخراوێکی تیرۆریستی بێت هەم بۆ سەرخۆی هەم بۆ هاوپەیمانەکانی کشانەوەی لە ئەفغانستان و لە عێراق لە هەر شوێنێکی دیکە ئەمە وا دەکات هاوپەیمانەکانی پشتگوێ بخات شەڕی تیرۆر نەکاتی تر تیرۆریزم هێشتا لە لیستی سەرەوەی ئەوە بە هەردوو حیزبی کۆماری و دیموکراتەکان ئەوەی کە ئێستا کاری لە پێشنی ئەم ئیدارەیە لە 11 سپتمبەرەوە تیرۆریزم لە سەرەوەی لیستەکە بووە کاری لە پێشینەی حکوومەتی ئەمریکا بۆ ڕووبەڕووبوونەوەی و هەردوو لایەنی سیاسی پشتیوانیان کردووە و سیاسەتی دەرەوە نەگۆڕاوە و ڕایگشتی خەڵکی ئەمریکاش بۆ ڕووبەڕووبوونەوەی تیرۆر نەگۆڕاوەوە لە ڕووی هاوکاریکردنی هاوپەیمانەکان ڕاهێنانکردن پێیان پڕچەکردنیان درۆن تەکنۆلۆژیای درۆن کە ئێستا سەردەمیەتی ببوورە باشە کەواتە ئەگەر وایە تاچەند پێویستە هەماهەنگی لە نێوان هێزە نێودەوڵەتیەکان بۆ بەرەنگاربوونەوەی تیرۆر لە نێوکەوانەیەکدا داعش بە تایبەتی کە ئێستا پرسی هەرە نوێیە داعش تاچەند پێویستە هەماهەنگی بکات لەگەڵ هێزە نێودەوڵەتیەکان بۆ ئەم مەسەلەیە و زیاتر بە تایبەت ئەو هەماهەنگی لەگەڵ پێشمەرگە بکرێت وەکوی دیارە کە ئەفسانەی داعشی تێکشکاند لە ناوچەکەدا پێشمەرگە لێرە بەناوبانگە یەکێکە لە هاوپەیمانە بەهێزە نێودەوڵەتیەکانی ئێمە و هەموو کات
امریکا کان باس یودا کان کا ایما لجیاتی و سربازی خومن بنی نسر زوی بر بر بنوی شر داعش لچن سالی رابردو پیشمرگ او شریک براستی داعش لناو ندچو اگر بیتو پیشمرگ نموای او کی سا ایما دیبینین بر دوامی هاو کاری کان لگل پیشمرگ راهینن کردن یان پرچک کردن یان بلان اما شتیک نیا کا بابلین رایگشتیش لینی گران بیا خود لی دودل بی بویا شر کردن لدجی داعش ببی پیشمرگا ندکره بویا امریکا بپشتیوانی کردی پیشمرگا وای که سربازی خوی ننیریت سرزوی باشا دیمو سر همان مترسیکانی 11 سپتمبر پیتوایا یا خود هیچ رای چی لود زوره هیا زاره چی دیکا دوای اوانده ساله هرشی همان شوی یا خود هاو شوی 11 سپتمبر و سر امریکا خوی یا خود ها پیمانکانی بکرید من پیم وایا بو هر دیبیت یک لنوان دباره بالانس دباره کاری بابلین آسایش و سلامتی هشتا لامریکا دیبیت یکی بردواما سیلی و دکرید هیچ هرشی که لو شویه نکره و لبیسال رابردو بای حکومتی امریکا شری دجبتی روری خصوطا اولویت آسایش اجتماعی خصوطا اولویتی خوی کاری لپیشینه خوی اما لدوایی 11 سپتمبر و بایا هشتا او مترسیه هر حیا و روبرونوی تیرور بردواما لناو بردی تیروریزم بردواما و تخاو نبونه تولوا بلام بایا هندیک جار بشوی که تاکتیکی سربازکانی خوی لسر زوی لروبرونوی تیرور کشاندو تولوا زور باشا او کاتی که او رودا و رویدا 11 سپتمبر امریکا بریاری دا که شار دجی تیرور بکاتوات روشالاتی ناو راست دوای صرف کردنی پاره چی خیالی و قربانی دان لو نوچانه لدجی تیرور وکوی که استاتوش و زور اگل چاو دراندلین گران و سیاستکانی گوری امریکا زیادر گرنجی بناخوی امریکا داد وگل دروی پرسیارک اویا دوای او همو سالا امریکا چی بچی کرد؟ هر او بکشای او گرنجی به سیاستی نه خوب داد، ای دروا. خاله کی جوان و پرسیاری کی جوان دوروجان، زورک ل امریکان استا چهای لسر سیاستی ایم اداره، زورک ل امریکان نه انزانی عراق و امریکان چند مترسی دارن و چونکه خالقی زور گرینگان بونه دا، بلام 11 سپتامبر وایکر که اما همو من دالک همو مالک امریکا همو کسی بزنن که مترسی کنی چی بایم دوای وای که امریکا تریلیونان دلاری خرج کرد و هزاران کس گیانی لدست داد و هزاران سربازی امریکی گیانی لدست داد اما وای کرد که خلقی امریکا مندوبه لب شرانه براسیل شرعی عراق افغانستان بویا اما چاویان لعبو که بدیل کی دیگه بدوست نوا که بجرده کی دیگه بدوست نوا برو برو بنوی تیرور نک سربازی خویان بنیر نوی بویا ما بس مویا شرع تیرور بردوام تنها سربازکان لوی نماو زور باشا یعنی پرسی چی دیگه دیتا پیشه مادامو در گرنجی به سیاست نو خوی بداد ای هاو پیمانکانی چی لروشالات نو راست و ولاتانی دیگه ای هاو پیمانکانی نا پارزید لزور لدوانی دا برپسه بالاکانی او باس دکن که اما هاو پیمانان من دا پارزین پرسیارک اوه هاو پیمانکان دا پارزید زور زار امریکاش با اوتومت برده کرد که هاو پیمانکانی بزید دیالت چی دلیل سروه؟
That's a huge debate. اما قصیه کی زور حالا گری و استش بر دوام پرسیاری که همو کسی که خالقی همو کد نگران لوی که بوچی آمریکا پشت لحاظ پیمانه کنید کرد و بوچی اما او حال پیمانه نمان که شن او شرآن و دواتر اما بجیان دلین و همو کد بالینی پشتیوانیان پیدا دین بالام دواتر دبینین که بر جوان دکان نمان اما پشتیان تی دکین پی موابه ام بایدن هولی داو امیداره که ام متمنه بو آمریکا بگرنه تو کاتک روسیه و اوکراینی داعیر کرد، آمینیتان که ایم چون پشتیوانی بابلین اوکراینی من کرد و همه کمالگاینی دولتی مال سری کو کرد و پشتیوانی دولتی من مکو کرد و بلام استا لوازارتی در و لوازارتی برگری ل ایم همه کات پشتیوانی خومن آمریکا بون رجلاتی نوراز دوباره کرد و تو ل روی کردی گذاش و به همان شیوا هنگاری که باش من نوا ولی روی تیروری شو امریکا لحاو پیمانه کن لحاو کاری کنی بردوام و هر و بودا بین کردنی اصایشی خوراک با همان شو چاوی لرجلاتی نوا خاتو یا سمین یچک لوا نمونانی که هناتو گوتد حاو کاری اوکراینی کردوا به تو ایا حاو کاری عراق نشدکات به تایبتی است عراق لروشی چی زورنا هموار دا اگداری امریکا حاو کاری دکات عراق زور ناسقام گیره. براستی بوشایی که سیاسی هیا شرک هیا بوده صلات نکنه لو عراق خویی لگل دراوسی کانی لگل ایران رونه که ایران و عراقی کانیش هندی کن دیانوی کنترولی دو خاکب کن که ولاتی که زور دولان منده دیانوی دستالاتیان هبیتی ده بایا من پیموای امریکا هاتو تا دواو لدور و سیره که بایا کبزن عراقی کن خویان چیه کن بایا که ایران خوی بچی لایه که یکلا دکاته و بایا لباره بابلیت که گفتگوی اتومیش لناو دایا نایوی که قصب کابویا هریمی کردستان و کردستانیش به هوی او یاسایی که او بریاری کرد دادگای بالا داری کرد هندگ بشاری که او تسر بلام به کمپانی امریکا کند باش دزانن یاسایی نوتوغازی هریمی کردستان چیه باش شان خوند تو باش شواتا روانگی امریکا روانینی امریکا با بریاری که دادگای فدرالی چیه سباره دو پرسی نوتوغاز امریکا چون لوا دروانه دو بریاره Well, recently the U.S. Consul General put Consul گشتی آمریکا راگندرایی که بلاو کرد و تو کدبه دادگای بالای عراق دبی رز لا یا ساینو تو غازی هریمی کردستان بگره اگر هندگ آمریکا و کنسولی گشتی اما لهولیر هندگم راگندرایی تأخیر بوده دعا کوت به بلام اما بابلین هلویستی فرمیه خاطر یاسمین زکی پارس زرین دولتی زور سپاس لگل من بیمان دو من کردید.